بینەرانی کەناڵە جوانەکەی دیمەن تیڤی جارێکیکە هاتینەوە خزمەتتان بۆ پێشکەشکردنی بەرنامەیەکی نوێی دانپێدانان. ئەم جارە دان بە کۆمەڵێ دیاردەی کۆمەڵایەتی زۆر ناشرین نانێین. هیواداین هەموو دانی پیانێن ئەگەر هەڵە بووین. مامۆستا گیان. بابەتی یەکەممان ئەتەکیەتی قسەکردن. چیت هەیە لە بۆ ئەوانەی کە ئەتەکیەتیان نییە لە کاتی قسەکردن؟ ئەتەکێتی قسەکردن یەکێکە لە دیاردە جوانەکانی سیمای مرۆڤ. وایە. بەڵام ئاخر تۆ ئەگەر پرسیارێکی پۆزەتیفت نییە بۆ پرسیاری نەگەتیڤی لێکەی هەی نەگەتیڤ کوڕی نەگەتیڤ. ئا کەواتە ئێستا دیمەنەکەم ئامادە کردیە جەنابت ڕۆڵ دەبینی لەگەڵ کاک محەمەدی حازری؟ یەک ئاکشنم بەرێ و هەقت نەبێ. ئاکشن! ئەرێ کاکە ئەوە دیشلەمەیان نییە؟ خاتی خوا تۆ لە کوێ دانیشتویت؟ دیشلەمە چی کوا باوی دیشلەمە قاوەکەو بخۆ. ئەی ئەم تەپ و تۆزە چیە تیایەتی ئەمە؟ ئەوە قەزوانە تەپ و تۆز نییە. دە بەخوا یەکەم جارە شتی وا ببینم و ببیستم. ئەرێ کاک محەمەد تۆ پێت نەوتم تۆ تا ئێستا هەر کرێچیت؟ ئەرێ وەڵا شوکر بۆ خوا هەر کرێچیم چی بکەین ئیتر ئەوایە. وەڵاهی من مناڵ بووم لەبەر دەرگا هەڵماتێنمە کرد دە ساڵ پێش من تۆ ئیشتە کرد یانی چی تا ئێستا کرێچیت؟ ئێ کاکە چی بکەم ئەگەر خوا بە قسمەتی نەکردبێ؟ وەڵاهی من ئێستا حالیەن خۆم و ماڵ و مناڵ و نەوەکانیشم سەیارەی خۆیانە. کاکە ئەتوانی ئەوەنە لەسەر ئەو مەوزوعە نەڕۆی؟ باشە دەنگ بەرز مەکەرەوە کاکە. کاکە دە واز لە خەڵک بێنە بۆ ئەوەنە ئیلحاح لەسەر زەلام ئەکەیت بۆ ئیحراجی ئەکەیت کابرا کرێچیە دە وازی لێ بێنە بە دەردی خۆیەوە دانیشتووە قاوەیەکەی بۆ پان کردووە بۆ پۆزی لی بەسەرا لێیت. کاک ئەحمەد دیاردەیەکی تری زۆر ناشرین هەیە. بەڵێ. کاکە بۆ نمونە من تۆزێک نەساغم یان با بڵێ جاری وایە ئەو ڕۆژە کە لە ماڵەوە دێمە دەرەوە زۆر ئینێرژیمە بەڵام بە کۆمەڵێک پرسیاری بێمەعنا ورەی خەڵکی دادەبەزێنین سیناریۆیەکی بچووکم ئامادە کردیە ئامادەی ڕۆڵی ببینی؟ ئامادەم یعنی ئەو زەلامە ورەی خەڵک دابەزێنێ؟ ئا چۆن؟ تۆ بڵێی زەلامی وا هەبێ؟ ئا چۆن نییە حازری؟ ئارەوەڵا با بیبینین. ئاکشن! کاک سامان وەزعت چۆنە؟ باشم لەخوا بەزیابێ تۆ چۆنیت؟ وەڵای من باشم بەڵام نازانم تۆ وا نابینم باش بیت. وەڵا عەیبم نیە ئەم بەیانیە زۆر بە باشی هاتومەتە دەرەوە هەنگوینی شاخیان بۆم هێناوە لە قەندیلەوە ئەسڵی ڕەشکەشم خواردووە. ئەخر دە بەوە نیە من ئامۆزایەکم وابوو سیحەتی زۆر زۆر باش بوو لە پڕا جەڵدەیە لێیا ڕەپی کرد ناوڕاست جادەکەیا مرد. ئێ باشە ئێستا من تێناگەم نازانم تۆ هەست دەکەی من چیمە نازانم. نازانم ڕەنگت زەرد بووە لای من. بە جدیتە؟ ئەها لوتیشی باریک بوو ئەو ئامۆزایەشم ڕەنگی زەرد بوو ئەمری خوای کرد. جا تۆ بۆ بە قسەی من ناکەی بۆ دکتۆرێ ناکەی بۆ بمریت. دکتۆر کێ؟ دکتۆر جۆنسۆن. دکتۆر جۆنسۆن کێیە؟ نا جۆنسۆن هینە من شەمای ئازارە جۆنسۆن کاپوور ئەوە بڕ بڕ ئامۆزای شامی کاپوورە. ئێ بچۆ بۆ لای و با نەمری بۆ بمریت. ئێ کاکە نازانم یانی ئیسە من هەست بە هیچ ناکەم بەڵام خەریکە هێواش هێواش یانی تێک مەدەی نازانم. نازانم تۆ هیچ نەخۆشیەکت لەگەڵایە؟ وەڵاهی نەوەڵا بەس یەک تۆزێ زەختم هەیە هیچ تر عەیبم نیە. ئامۆزاکەشم یەک تۆز زەختی هەبوو ئەوەتا ئەمری خواشی کرد مرد. ئێ باشە. تۆ هەستەکەی زوو زوو تینوو دەبێ؟ ئارەوەڵا زمانم وشکە بێ. ئامۆزاکەشم زمانی وشکە بوو عەینەن شت عەینەن تۆ. ئێ وەڵاهی عەیبم نەبوو بەخوا کە هاتمە دەرەوە زۆر باش بووم بەس تر هەستەکەم خەریکە هێواش هێواش سیحەتم تێکەچی. ئەها ئامۆزاکەشم وردە وردە سیحەتی تێک چوو تۆ عارەقەکەیتەوە؟ وەڵاهی گەرمام بێ ئە. ئەدە چاو لێ ئامۆزاکەشم ئاوا ئەها ئامۆزاکەشم ئەو نەرمە کۆکەی لەگەڵ عەینەن تۆ عەینەن تۆ خوا عەفوی کا. ئاخر ئەم تۆزێ خۆی جگەرە کێشە و کۆکەی ئەو شتانەی هەر هەیە خۆ. ئامۆزاکەشم جگەرە کێش بوو. بەڕاست؟ تۆ دوای کۆخەکە هەست ناکەی گیانێ بخورێت ئاوا بیخورێنی؟ بەروەڵا ئیستا حالیا شانمە خورێ. ئەها چاوت لێ ئامۆزاکەشم ئا ئەوا ناوشانی ئەخورا فەقیرە شین و مۆری ئەکردەوە ئەوە چیە ئاواشی ئەکرد ئامۆزاکەم هەناسە و تونگە؟ هەستەکەم سیحەتم تەواو نیە. چاوت لێ ئەها ئەڵێم نەخۆشیت بەخوا ئەمری وا بڕوا. کاک سامان دەستیش تەلەرزێ چاو لێ ئامۆزاکەشم دەستی لەرزی پێش ئەوەی ئەمری خوا بکات. عەیبم نەبوو نازانم بۆ ئەم لێ هات. ئەویش عەیبی نەبوو ئەویش عەیبی نەبوو لە پڕا ئەمری خوای کرد ئامۆزاکەم. نازانم چییە؟ هەست دەکەم سیحەتم تەواو نییە. ئەها دە چاوە لێ ئامۆزاکەشم سیحەتی تەواو بوو بەڵام لە پڕێکا مردیش. ئەها دەستیش تەلەرزێ بەخوا ئامۆزاکەشم دەستی لەرزی پێش عەیبم نەبوو. چییە؟ هەناسە تونگە؟ هەناسەم تونە زۆر. ئامۆزاکەشم هەناسەی تونگ بوو یەکسەر بە دوای ئەمری خوای کرد. کاک سامان کاک سامان کاک سامان قەومانم کاک سامان کاک سامان هاوکەرۆ لە خۆش خۆی چی بکەم تەلەفۆنێ بکەم بۆ ئیسعاف یەک دەقە ئەلەو ئیسعافە ها باوکەڕۆ حەریقم لێیەوە بەخوا نەڕۆم تووشی مشکیلەیەک مەکە ئا ئەمە چاکەبی ئینشەڵڵا. ئاخر باشە زەلام بێغیرەت تۆ کەتنەکە ناوەتەوە کابرا وا مشەوەش کرد هەتا جەڵدە لێیە ئێ بۆ ڕاکەی عەلەقل بوو گەیانەتە خەستەخانە. بەداخەوە بەداخەوە مامۆستا دیاردەیەکی تر هەیە خۆی شوێنی گشتی بەڕاستی ئەو شوێنە تەنها بۆ تۆ نییە مڵکی باوکی تۆ نییە وایە یعنی هەموو کەسێک لەوێ ئازادە بە بە بێدەنگی بە ڕێکوپێکی بێهێمنانە گفتوگۆ بکە بەڵام تۆ سەیری ئەو پیاوە بکە بزانە چەند بێ شعورە حازری؟ ئارە وەڵا. ئاکشن! یاڵا. یەعقوب دە وەرە بەخوا زۆڵی یەعقوب بیرتە ئەها کە لە مەکتەب بەرە بووین تۆ پشتێ بۆ دانا و منیش پرتەقاڵ مەدزی هاهاهای بەخوا خۆش بوو دە وەرە یەعقوب بەخوا ئێرە ئەمەنە خۆشە بەخوا پڕە لە کچی جوان دە تۆ وەرە ئەوە دانەیەک لە دوامەوە خەریکە حەزم لێکا دانم بۆ ڕۆ کردووە. کاکە تەمەن تۆ دڵم تەڕ بینی ئەو چیە؟ حەزەکەی بیبینی ئا یەک شەپقەی لەسەرایە شێتی کردووم ئەها ئەها جوانە. کاکە گیان ئەوە تۆ عەیب ناکەی لە خۆت؟ چی بۆ هیچ بووە؟ ئەوە چیە هەرای ناو تۆ لێرە؟ حوڕم ئازادیە و حوڕیەتی تۆ بە ڕۆژی خۆت کاکە تۆزێ لەسەر خۆت خەڵک دانیشتووە؟ بە ڕوخسەتی خۆت کاکە بە ڕوخسەت بڕۆ بڕۆین بڕۆ دە بڕۆ ئازادیە بۆ خۆت. یاقوب دە وەرە جەماعەت بێنە تو سەری خۆم ئا خولەش بێنە حەمەی کوڕم فێری گەعدەیەک بووە شەوان هەتا سێی بەرەبەیان بە دیارەو دانیشم ئەرە بەخوا کڵاشینکۆفێکیشم بۆ کرێ لەگەڵ دەست ئەگا بە بەندەکان پەنجەی پیانم وە تا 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 ئەو عاسمانە بۆ کەم بە برێشکە ئەی چۆن دە وەرە بە قورئان یەک خۆشە لێرە حوڕیەتێکی خۆش کاکە. وەڵام بەیانیە وابزانم سیانزە محاربی بخوات بۆ دێن. برا گیان. گیان. چیە کاکە ئەم هات و هاوار و ئەم هۆسەیە ئەوە چیە وە. کافتریایە و ئازادی حوڕی خۆمم من. کاکە ڕاستە کافتریایە بەس ئێرە ئێرە شوێنێکی تایبەتە خەڵک دانیشتوە میوان دانیشتوە. یاقوب یەک دەقە لەگەڵم بە لەگەڵم بە داینەخەی. کاکە گیان ئێرە ئەتەکێتی خۆی هەیە ئێرە شوێنێکی تایبەتە ئەبێ تۆزێ لەسەر خۆ بی تۆزێ هدوء کاکە گیان. منیش حوڕی خۆم و قساکەم و پارایم من. ئێ کاکە پارە ئەدەی وە کەسێ لێرە نەما میوانەکان هەمووی ڕۆشتن بەقوربان ئەوە وانیە بەڕاستی. ئیحتیمالە ئیشیان هەبووی من ئیشم نیە بۆ خۆم دانیشتوم یاقوب دە وەرن. کاکە بە یارمەتیت بەقوربان. چی بکەم؟ جوان نیە بەڕاستی ئەم ئوسلوبە جوان نیە. یانی چیە دەرمانەکەی؟ ئەمە ئەتەکێت نیە بەڕاستی. یاقوب جەماعەت بێنە بۆ ئێرە با چەقۆ و دەمانچە و شیشیان پێ بێ ئەوە داشم خستەوە وای لێهات من دەرەکەیت ئەسڵەن لەم کافتریایە ئەوەی کە نەبێت بەس ئەتەکیەتە. داهاتە بڕۆ دەرەوە دەتخوا دەی. جوانترین شت لە دنیا شعورە بەڵام تۆ نابێ بیکەیتە عەلاگەیەکەوە لە ماڵەوە داینێیت بێیتە دەرەوە بەبێ شعور. وەڵا ڕاستە ئەی چۆن. مامۆستا بۆ ئەو هەفتەیە با باسی ئەتەکێت کۆتایی پێ بینین. باش. بابەتەکی ترمان هەیە سیناریۆکی زۆر جوانە مامۆستا. چییە؟ لەسەر میراتە. پیاوێکی بەتەمەن تەلەفۆن لە بۆ کچ و کوڕەکانی دەکا. حازری؟ ئارە وەڵا. ئاکشن! یاڵا. حەمە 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 ئەوەتە نەوەڵا ئەوە ئامەیە ئەوە حەمە ئای یەکێک نیە ڕاوژێنێ. ڕایژێنم خۆم دایژێنم ڕایکی خۆم خۆم دەیژێنم. بەڵێ بابە گیان. باشی کوڕم؟ خۆشبی بابە گیان سوپاست دەکەم. حەمە کوڕم گوێ بگرە. ئەوە چیە باوکە فڕە فڕاڵیت لەسەر ئاوی؟ بێ ئەدەب سەر ئاوی چی شەربەت دەخۆم. دەی باشە نەوشی گیانت بێ. گوێ بگرە ئەڵێم باوکە بە وەسێت نامرێ. بەڵێ باوکە. وەسێتێکم هەیە ئەمەوێ بۆتان بکەم. وەسێت؟ عاقڵانە ئەچی بە دوای براکەتا و بە دوای خوشکەکەتە هەردووکیانە هێنی بۆ ئێرە. بەسەرچاو باوکە، بێین بۆ کوێ؟ بێی بۆ کوێ؟ ڕێک وەرە بۆ مووسڵ. گێژە، وەرە بۆ ماڵی خۆمان. باشە بەسەرچاو باوکە گیان، بەسەرچاو. ئا، وەرە بۆ ئێرە، وەسیەتێک هەیە بۆتانەکەم. ئێ. شتێک هەیە لە حەوشەکەیا لە ژێر کاشێکەیایە. ئێ. خۆم نەبێ عەبدی خوا نازانێ لە کوایە. ئێ. وەرە پیشانتانێم خۆ ئینسان بە وەسیەت نامرێ کوڕم. چۆن یەعنی؟ دە خێرا براکەت و خوشکەکەو بێنن وەرن باشە؟ ئێ ئێ باشە باوکە بەسەر چاو باشە بەسەر چاو. کورە بە قورعان لەوانەیە باوکم میرات و شتی هەبێ و قسە ناکا با تەلەفونێ بۆ خوشک و برایەکانم بکەم. ئای دەوەرە خۆ خۆ ڕاژێنیت. خۆم دەیژێنم خۆم دەیژێنم خۆم خۆم بۆ خۆم دەژێنم. دەوەرن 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 دەی. کاکە کاکە ویستم شتێکت پێ بڵێم. باشە باوکم نەزانی بۆچی تەلەفۆنی بۆ تۆ کرد؟ کاکە لە تەلەفونەکە پێی وتم وتی خوشکەکەت و برایەکەت بێنن وەرن پێش ئەوەی بمرم وەسیەتێکم هەیە بۆتان بکەم شتێکم لە ژێر زەوی شاردۆتەوە پێتان بڵێم کەسی تر نازانێ لە خۆم زیاتر. باشە کاکە تۆ بڵێی باوکم نزیکە مەرگی نەبێ هەستی پێ کردبێ لەسەر بەرگی مردنیایەتی بیەوێ شتێکمان پێ بڵێ وەرەسەیەک میراتێک ها شتێکی شاراوە ماڵێک مڵکێک تۆ بڵێی شتێکی نەشاردبێتەوە بیە پێمان بڵێ. وەڵا بۆ خودا لەو کاتە لە بیرم تێ باوکم ئیش دەکا وابزانم هەر میراتە. بەخوا هەر ئەبێ شتێکی وابێ لەوانەیە هەر میرات بێ شاد بێتەوە. دەوەرە با بڕۆین بزانین. یا اللە کاکە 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 وەرێرە یا اللە باشە کاکە کاکە تۆ بڵێ باوکم بۆچی ئەمەی بانگ کردبێ ئەبێ ئەو شتە چی بێ وا لەژێر ئەرز شاردوێتیەوە؟ بەخوا کاکە ئەوەی بە منی وت وتی لە ژێر زەویا شاردومەتەوە ئینجا وەڵای ئی ئەو چیە یان پارەیە یان ئاڵتونە هەر شتێکە لەو بابەتە. وەڵای من نازانم باوکم یانی ئەیبینم بەو حاڵە و ئەم پارەیە بێ لە کوێ هاوردبێ ئەم پارەی لە کوێ بێ کاک. کاکە ئەوانە کۆیەکەنەوە وەکو ئێمە نیە هەر فڕێی بدەن. ئێ تۆ بڵێی ئاڵتون بێ پارە بێ. وەڵا ئاڵتونەکانی دایکمە. وەڵاهی ڕاست دەکا لەوانەیە ئاڵتونەکانی دایکم بێ هەڵی گرتبێ ئەو پێ ئەزانێ. ئا بۆ نا ئەشبێ. باشە کاکە با پێ بڵێم ئەگەر پارە بوو ئاڵتون بوو ئەوە فڕۆشتمان و کردمانە وەرەسە و بەشمان کرد ئێ تۆ چی پێ ئەکەی؟ وەڵاهی بەتەمام مەزرەعەیەکی جوان و ڕێک و پێک. ئەی قوربانت. ڕیزێ دار ئاوا بڕۆ ڕیزێ ئاوا هات بێتەوە لەولایە مەسباح لەولایە قاز و مریشک و مراوی و تر بەخوا جوتێ تاوسی جوانیشی تێدا دانێ. جا تاوس بۆ ئەکڕی و پارە زۆری پێ ئەدەی؟ ئەی چی بکەم؟ دوو قەلەمەیە بکڕە ڕەنگی بکەرە تەواو. وەڵا خۆ ڕاست دەکەی بەخوا مەسرەفیشی کەمتر ئەی تێ ئەچێ. پارەی بۆ تێچێ کا ئەی تۆ بەتەمای چی لێ بکەی؟ وەڵا کاکە ئیدەمە زێڕ دڵی ئەو گەڕەکە پێ تەقنم. ئەی خۆ وەڵاهی ئەمەش خراپ نیە. باشە کاکە ئەوە ئاڵتۆنی کڕی منیش مەزرەعەم کڕی ئەی جەنابت چی پێکەی بەم پارەیە ها؟ بەس خۆم ئەزانم چی پێکەم ئەمەنەم داخ خواردووە ئەمەنەم خەفەت لەو سەیارەیە خواردووە 24 ساڵ لە حیسنام ئەوەنە لە ژێری بووم ئەونە لە ناوی نەبوومە چەنێک لێم خوڕی ئەونە لێی خوڕیوم یەک وەنەوشەی پێ ئەکڕم ئاخر مۆدیل قاو قریشکی ئەو تایی ڕۆژە ڕێیەک بڕوا چەگل فڕێدا لە دوای خۆیەوە حەو گەڕەکە ماڵ چەگل بچێتە ماڵیانەوە یا اللە یا اللە یا اللە بابە گیان. یاخوا بەخێر بن. خۆشبی بابە گیان. دانیشن باوکم دانیشن. عەفو بابە گیان. فەرموو بابە گیان. ئێ کەری کوێ تۆپیوە؟ هێڵدە ئەمە یەک ببینم ئەمەنە حورمەتم لێ بگرن دە دانیشن ڕۆڵە شتێک بووە نازانم چی. قوربانت بی قوربانم بابە گیان. بابە گیان. دانیشن. یا اللە بابە گیان باشە بەخێر بێیت. بژی بە قوربان باشە ڕۆڵە بێ من هەر تەلەفۆن کەم ئینجا ئێوە بێن بۆ ئێرە ناڵێ با سەیر لەم باوکەمان بەین ئەم باوکەمان پیر بووە با بزانین هیچی پێویست نییە بە ناموسم دوو شەوە سیسرکێک ئە ئەبەویایەت و ئەچێت ئە ئەمە حاجمێتی سمێڵێڵی ڕادارە ئاوا ئەکا بە شەرەفم دۆمینی لەگەڵا بکە لێدەباتەوە وا گەورە بووە ئێ نابێ ڕۆڵێکێکتان تۆزێ سیکۆتی نیە نەختێک ماڵەکەم بۆ پاکەنەوە چەتی تۆ بۆ لای بەلەسەوە ئاخر ناڵێ ئەم باوکەم ئەوە دوانزەی شەوە سەرمایەتی ئاخر یەکێک نیە بڵێ ها ئەوە هینێ مەقسەدم یەعنی لەتێ بەتانی بیا بە شانتا با سەرمای نەبێ یەکێکتان نایەن کەوچکێ شۆربایە نیسکێنەیەکم بۆ لێنێن. ئێ باوە گیان ماشەڵا ئەو کۆشکە هەیە هەموو شتێکی تیایە لە هیچت نوقستان نییە. جا چوار ژووری نووستنی تیانێ بەبێشن. من چی دەکەم چوار ژووری نووستن بەخوا شەو نیە بە سەینەکە شەڕ نەفرۆشم. وەلحاسڵ چەلەبازی زۆر مەکەن بۆ یەک شت ناردوومە بە دواتان. فەرموو بابە گیان. ئەرێ وەڵی فیرقەی ئینشادی عێراقیم بە یەکەوەی لەنەوە. لە خزمەتتاین بابە گیان. هەتای من ئەتان دوێنم گۆ بگرن. فەرموو. ئینسان بە وەسیەت نابرێ ڕۆڵە. بەڵێ. بەڵێ. حەمە گیان تۆ برای ئەمانی و برا گەورەیانیت چەتی تۆ جوان گۆ بگرە. بەڵێ. شتێک هەیە لە حەوشەیە لە ژێر عەرزە. ئێ. خۆم نەبێت و عەبدی خوا نازانێت لە ژێر ئەو عەرزەیە. ئێ. جا دنیا مان و نەمانە. وتم نەوەکو ئەمە دنیایە خوا نەخوازە خوا نەخوازە سبەینێ من بمرم ئێوە ئەوەتان لە کیس چێت. خوا نەکا بابە گیان. قوربانت بم. چونکە ئەو شتە زۆر زۆر زەرورە. ئێ. ئەوە سبەینێ ئەوە بزان ئێستە لە کوایە ئیتر ئەکەونە ناز و نیعمەتەوە. ئێ دە با بڕۆین بابە گیان. ئێستا بچم پیشانتان بم. فەرموو بابە گیان. لەو ئەدەبە ماشەڵڵاتان لێ نەبێت پێش باوکتان هەڵەستن ها دانیشن دەی دانیشن. فەرموو. دە ئینجا فەرموو. فەرموو بابە گیان. فەرموو. باوە گیان. باوە. ئەوە لەو هەموو سەروەت و سامان و پارە و ماڵ و مڵکە ئەو کلکە ماسیحەیە چێ پێتە بۆ حەیامان ئەبەی؟ ئەی چی بکەم وەجاخم کوێرە ئەوە بۆ پشیلە باشە فاقە نەبێ بەسەرەوە. وەرن باوکم وەرن. بەڵێ باوکم. باشە باوکم. وەرن با پیشانتان بەم. فەرموو بابە. ئە ئەوە چییە هەموو پێڵاوە ناشێ میوانمان هاتبێ و ئاگام لێی نەبێ؟ نا باوکە گیان ئەوە هەر پێڵاوی خۆمانەوە. ئا بەڵێ ئەوە چییە ئەو حەرەکاتەتان؟ وەڵاهی سەرمە خورێ خۆم نەشۆریەوە دوو ڕۆژە. گوێ بگرە ڕۆڵە من بۆیە ئێوەم بانگ کردووە بۆیە شوێنی ئەمەتان پیشان ئێ ئێ باوکە گیان. فەرموو دەی. بە جدی یانی کە شوێنەکەیتان زانی ئیتر ئیسراحە دەکەن. دڵمان تەقی دەکرا. نانتان نەکەوێتە ڕۆنەوە. باوە گیان دە پێمان بڵێ دڵمان تەقی. مەسرەف ناکەن ئەحەسێنەوە. گوێ بگرن. بەڵێ. محەمە بۆ تۆی شەرح ناکەم چونکە ئەمە شتەکە ژمارەی کاشێ تۆ دایمە لە بیرکاریات سفری هێناوە. کاکە مانا تەمەڵ بوو لە بیرکاری. ئە تۆ ئاگات لێ بێ کوڕم. لە دوای قاشێ کاوەیەکە هین. کاشێ قاوەیەکە باوە. کاشێ قاوەیەکەوە چوار کاشی ئەبژێری. ئەمە یەک. ئەمە دوو. ئەمە سێ. ئەمە چوار. یانی لۆ ژێر هەیە. پەلە مەکە ئەم پێڵاوانەی کێیە؟ هی منە باوە گیان. دایمە بە دوای شتی سینیەوە دوو جووت بە 5000 دە لای بەڕۆڵە. چی بکەم باوە خۆت ئەزانی مەعاشەکە. ئەڵێ بەلەمە هەر سەوڵێکی نوقسانە. ئەم کاشیە ئەم کاشیە هەڵەتەکێنی نانتان ئەکەوێتە ڕۆنەوە. نە مەسرەفەکەن نە هیچ ئیسراحە دەکەن. ئیتر ئەم کاشیە کە هەڵتان کەن ئاقڵانە لە ژێریە ئەمەنە چیمەنتۆ هەیە هەر بە چەکوش و قەڵەمێک ئاوای لێکەیت و فڕێی ئەیەیت چی دەرەکەوێ نازانی. دە تخوا بڵێ باوکی گیان چی تێدایە؟ دە باوک گیان خۆت پێمان بڵێ دڵمان تەقی دە باشە باشە کە کاشێکەمان لابرد شتێک دەرەکەوێت ئا ئەمەنەیە کوپە ئاڵتون قاپی زێڕە. ئاڵتونی چی قاپی زێڕی چی ڕۆڵە؟ بۆ؟ ئەی کە ئەڵێم ئەوەنەیە ڕێک سەری مەنهۆڵەکە لەویایە. چی؟ ئەی وا سبەینێ تێگەی لە تەوالێتەکەیا لە دەستشۆرەکەیا زێرابەکەتان گیرا ئەی کرێکار بێنن ماڵەکە هەر هەمووی هەڵتەکێنێ ئەمەی بۆ چیە؟ وتم نەوەکو بمرم دنیا هەزار شتە وەسیەتە حەمە وتم سەری مەنهۆڵەکە ئەلەویایە. توخوا ئێمەت بۆ ئەو بانگ کردووە؟ ئەمە وەسیەتەکەت بوو؟ ئێستا تێگەیشتن؟ بەڵێ تێگەیشتین. دەی بە حەیسیەتم کەستان تێنەگەیشتوون، تێبگەیشتنایە و زەڕەیەک شعورتان هەبوایە ئەتانوت ئەم باوکەم چەند ساڵە بێ ژنە، با ژنێکی بۆ پەیا کەین. عەمرتان نەمێنێ لە لاچم دەی یەڵا. تێشەگەیشتنە. بەڵێ. ئێ باشە باوە من هەڵ چ پەیوەندی بە ژنەوە هەیە؟ وەرە دەبڕە. چی؟ باشە باشە کاکە تۆ ئەوە ئەو ئێمەی بۆ بانگ کردبوو؟ ئێ کاکە من چوزانم ئەوە وتی شتێکم شاردۆتەوە وەرن پێتان بڵێم. دڵمان خۆش بوو وەرەسە و میرات و نازانم چی و مەنهۆڵم پێ پیشانەدا. ئەوە هەر لێرە. ئەوە ئەڕۆین ئەڕۆین ئەڕۆین. کورە تا ئەوەنەی لێرە ڕاگرن شتێکم بۆ پەیاکەن دەبڕن عەمرتان نەمێنێ. یاڵا دەی دەی یاڵا دەی یاڵا دەی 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 یاڵا. بەڕاستی مەشهەدەکی جوان بوو. ئافەرین زەلام ئەمەنە شەیتان و زۆرزان بیت ئاوا لە کوڕەکانت بکەیت ئاوا لە ئەولای خۆ بکەیت. ئێ وەڵاهی دەستی خۆش بی. وەنیە؟ کورە کاکە هەندەک ئەولادی ئەو زەمانە هەیە نە بابیان لە بیرە نە داکیان لە بیرە. سیلەی ڕەحم نەماوە کاک ناوەڵڵا بەرزان. ناوەڵڵا نەماوە. بەس دەستی خۆش بی. دەستی خۆش جوان بی. ڕاوی نان. ئارەوەڵڵا. مامۆستا گیان. با بێینە سەر دیمەنی کۆتایی. ئادەی. پیاوێک دەڵێ ئەگەر ئەمن نەبام تۆ دەمردی. بزانین ئەو چیرۆکە چییە. حازری؟ ئەمەشیان دەوری منی تیایە؟ هەی چۆن؟ تۆ ئەکشنێکم بەرێ و حەقت نەبێ. ئاکشن! یەڵا. کاکە چاوەکەم ئەخیر شوێنی خەوە بۆ ناچیتە ماڵەوە بخەویت؟ بەخوا ئەمە خەو نییە ئەدی سەرخۆش نەبێت بەم بەیانە سەرخۆشی چی کاکە بەخوا بوراوە تۆ برا چاوەکەم ڕۆحەکەم هیچ فای نییە باگۆشی بێنمەوە خۆشی نایەتەوە خۆشی نایەتەوە چی لێ بکەم ئەمە فای نییە ڕا ئەوە هۆشێنانەوەیە کاکە بە قوربان چاوەکەم دەی هەسە دەی تۆزێ دەی هەسە نەختێ غیرەت دەی چیەوە دەیەڵە دەی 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 بۆ چیە گەڕی کاکە بۆ چیە گەڕی ئەوە ئەتوو لێت دام ناشە سیارە لێ یابی باوکە ڕۆ ئەرە بەخوا تۆ لێ داوم. دە یەک دەقە با تەکسیەکە بۆ بگرم کورە تەکسیی خۆم تەکسیم پێیە دە هەستە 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 سای لێ یای داما و هەستە هەستە با بوو بە بۆ شوێنێک دەی دەی تۆزێ دەی بە عەرەبیەکەی شوێ غیرە دەی دەی نەگیرێ یەک دەقە یەک دەقە بە ئاوەکەم بێنم نەکەوی نەکەوی بە سەرما وەرە وەرە دەی با بڕۆ دەی تۆزێک بۆ ڕاستکەرەوە بۆ ڕاستکەرەوە سەر ئەو خاتریش تەگرم داخلی 3000 لێ وەرم قاچ بەرە ناو دەی دەی قاچ بەرە ناو ئێستا بە یەک دەقە چاک دەکەمەوە ڕێگەم بۆ خەستەخانە هەتا چاکێ نەکەمەوە وازی لێ نایەنم ئایومای نییە هەتا چاکێ نەکەمەوە وازی لێ نایەنم ئێستا ڕێگەم بۆ خەستەخانە 150 ڕۆ ڕەنگ بۆشە جوانتر یەکسەر بەخوا بەزیاد بەخوا بەزیاد بەخوا من نەبوومایەتی یەکەی هەر ئەمردی یەکسەر کوڕە بەخوا قەت چاکەی تۆم پێ نادرێتەوە نازانم چۆن چاکەت دەمەوە. ئەو قسانە مەکە بەخوا لەگەڵ یامین بە شانما و هەڵمایتە ناو تەکسیەکەوە 150 ڕۆشت لە ڕێگا هەر وتم با هیچی لێ نەیەت. خوا خێرت بنوسێ زۆر زۆر مەمنونی تۆم نازانم چۆن چاکەت دەمەوە. قسانە مەکە بەڵام ئەوە بیر بێ بەخوا من نەبوومایە داڵی خوادی لە قەراغەوە دانا. بەخوا ئەزانم. ئەوە چیە؟ تەلەفۆنێک بۆ کوڕەکانەکەم بێن بمبەنەوە. بۆ تۆ جەنابت ئیشی چیە؟ من؟ کوڕە لە خوا بەزیا بێ خۆ من خوا پێداوم کاکە بەخوا کۆمەڵێ سەیارەم هەیە خانوم هەیە سەرۆت و سامانێکی زۆرم هەیە بەس ئەوە لەو جادە ئەپەڕیم و ئەم بەر سەیارە لێیدا. جا تەلەفۆن بۆ چی بۆ کوڕەکانەکەی ئەی خۆم وتانێم خۆمەوە بەمەوانێ. ئەخر ئەزیەتە چۆن ئەبێ؟ بابە عەزێتی خۆ تڕێلەم پێ نیە منیش تەکسیم پێیە. تەکسی پێیە؟ هەر با ماڵەکەشتان بزانم شەو لەگەڵ مناڵەکانیان تۆزێ دۆمینێک ئەکەین دوو قسەی خۆشیش ئەکەین ها؟ عەزێت نیە خۆ کورە. بەخوا من نەبوومایە مرد. ئەزانم بەخوا. ناوی جەنابیشتم نەزانی. من ناوم محەمەدە. محەمەد سەر چاوم فەرموو فەرموو. مەمنونم زۆر مەمنونم سوپاست دەکەم. بەخوا من نەبوومایە مرد. ئەزانم بەخوا کاکە ئەزانم. ئەی. نا نا شکور باشم ئێستا لە خوا بکەمە کۆڵ. قوربانم بەخوا باشم لە خوا بەزیاد. دە فەرموو فەرموو کاکە. نا باشم باشم لە خوا بەزیاد. ئاگات لەسەر ئاگات لەسەر. نا نا خەمت نەبێ. بەخوا من نەبوومایە مرد. ئەزانم کاکە بەخوا ئەزانم. هەر بزانی باشە. بەخوا هەر ئەونە تەلەفونت کرد بۆ خۆشم نەمزانی چۆن گەشتمە ئێرە. کاک محمد حاڵم زۆر زۆر شڕە هەر حەزم کرد لە وەزعی تەندروستی من بزانیت و هیچی کە یاخوا بەخێر بێیت. خۆش بی سەلامەت بی خێر انشاءاللە چی بووە؟ وەڵاهی حاڵم زۆر شڕە. یاخوا بەخێر بی کاک. خۆش بی سەلامەت بی. سەرچاوم. چاو بخێر. دەست خۆش بێ. بەخوا ژنەکەم من نەبوومایە ئا ئەم کاک محەممە ئێستا مردبوو. ڕاستەکە. یاخوا بەخێر بی سەر چاو. خێر بی. سەرچاو. کاکە خێر بوو نار برد بە دوامە؟ خێرە بی ئیشەڵا. وەڵاهی کاک محەممە ئەوەی ڕاستی بێت زۆر زۆر هیلاکم. چوومە لای دکتۆر وتی فەقەراتێ بە قۆڵۆنتەوە نووساوە. وایە ژنەکە؟ بەڵێ وایە. بەس کاک ئەحمەد من شتی وام نەزانیوە فەقەرات بە قۆڵۆنەوە بنووسێ. دەی ئەوە شانس و ناوچەوانی خۆمە پێوە نووساوە. بەهەرحاڵ. بەخوا بەخوا سێ شەوە نەخەوتووم. وایە ژنەکە؟ بەڵێ وایە. شەکر ئاخر شەکرت چییە؟ گەشتبووە 800. 800. شەکرە 800؟ ئا. نەمزانیوە شتی وا. هی من ڕۆیشتووە گەیشت ئیتر چی بکەم؟ بەهەرحاڵ. جا وتیان بەڕاستی ئەلحەقی وتیان دکتۆرێک هەیە لە تورکیا. تورکیا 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 بەس ئەو عیلاج دەکا. جا بەقوربان من هاوکاری دەکەم بەسەر چاو. جا تۆ بۆ هاوکاریم بکەی کاک محەموو تۆ بۆ هاوکاریم بکەی من کەسوکارم هەیە تەلەفون کەم ئا ئێستا بە دەفتەر بۆم ئەیەنن وایە ژنەکە؟ بەڵێ وایە. ئەی چۆن؟ جا کاکە من چۆن ڕێگا ئەدەم تۆ تەلەفون بۆ ئەم بۆ بکەی؟ تۆ بەخوا دکتۆر وتی جارێ هەر نابێت تەکسی لێخوڕی نابێت لەسەر کوشن دانیشی بە هیچ شێوەیەک. ئاوا. ئا ئەمە ئەمە قەنەفەیە عیتینا عیتیادیە نابێت کوشنی سەر. نازانم ئێستا دانیشتبووی. نە قەیناکە ئەرێ وەڵا ئیتر ئاوا هەیە بەخوا ئیتر چی بکەم وەزعەکە حەزم کرد لە تەندروستی من بزانیت. دەوە شەبنەم پشتت بە ئازیەت نەدە. قەینا نا قەینا ئازارم زۆرە مەکە. جا کاکە گیان من هاوکاری دەکەم بەسەر چاو. قوربانم جا تۆ ناخۆ بەخوا بۆ تەلەفۆنم بۆ نەکردی تار حەزم کرد بێی سەردانێکمان بکەی ئەگینا بەخوا عیزەت نەفسی من زۆر بەرزە بمرم لەویا داوای دینارێ لە یەک زەلام ناکەم وایە ژنەکە؟ بەڵێ وایە. یاخوا بەخێر بەخوا من نەبوومایە ئەو پیاوە ئەمرد بەخوا. ڕاستەکە وایە. ئەی چۆن ئەو کاتەی کە لەسەر قەراغ جادەکە پاڵکەوتبووی جا خۆ من نەگەشتمایە تا ئەوێ لەوانەیە قەلەڕەش هەردوو چاوی دەرنا یاڕێ هەڵماتێنی پێ بکردایە. وایە کاکە وایە. ئازارت هەیە؟ کوڕە نەوەڵای ئازارم نیە کاکە ئەوە بیرم چوو پێشت بڵێم ئەوە هەندێک سێو و پرتەقاڵ و ئەم شتانەشمان هێنابوو. وە ئەخر دە وەڵاهی پێم ناخۆشە بەس بەقوربانم پرتەقاڵە سوورەکە ترشە ناخورێ عێراقیەوە بێنایە. وەڵاهی بەس ئەوەم دەست کەوت کاک دەقەی ئەحمەد. یەڵە کورە دەی پرتەقاڵی سەگە جێی خۆی ئەکاتەوە لە مەعیدەیا. بەهەرحاڵ کاک ئەحمەد جان من هەر وەکو پێم وتی تۆ چاکەیەکی زۆر گەورە بەسەر منەوە هەیە من تەلەفۆن بۆ محاسیبەکەم ئەکەم 10,000 دۆلارت بداتێ ئیشەڵا بڕۆ سەفەرەکەتی پێ بکە. 10,000 دینار؟ 10,000 دۆلار کاک ئەحمەد. نا نا قبوڵی ناکەم. ئەکا دەفتەرێک. ئاخر دە تخوا قبوڵی ناکەم. نا نا کاک. ئاخر غیرەت و کەرامەت و شەهامەتم ڕێگەم پێ نایە وەریگرم. کاک ئەحمەد گیان تۆ چاکەت لەگەڵ منا کردووە منیش بالمقابل ئەبێ چاکە لەگەڵ تۆیا بکەمەوە چونکە بەڕاستی لەخوا بەزیاد بێ هەبوونم. یاخوا هەبێ بەخوا من نەبوومایە ئەم پیاوە ئەمرد وایە؟ کاکە وایە ڕاستەکە. وایە وایە. بەهەرحاڵ من لەگەڵ جەنابت وەستاومەوە هەتا ئەو کاتەی ئینشاڵا جەنابت هەڵەسیتەوە سەر پێی خۆت و ئەکەویتەوە ناو کار و کاسپی خۆت باشە بەقوربان؟ مەمنونم. ئا بەسەر چاو جا. ئینکاریت ئینکاری چی؟ ئۆفیسەکەم پێ زانی وابزانم. ئەرێ وەڵا چۆن ڕۆژی دە جار بێوارم خوا خۆمان بیتە دەر و سەلامێکە لێ بکەن لە ماڵی خۆمان شارەزاترن. بەڕاستم من هەر ڕۆژان لە کامیرا ئەتبینم تۆ جەنابت سەر خوا بەڕاستە؟ ئەرێ وەڵا بەڵێ ڕۆژان بەڵێ بەڵێ. یاخوا بەخێر. کاک ئەحمەد گیان جا من هەڵەسم ئەڕۆم یاخوا خۆت ئەزانی بەخێر ئیشم بێی هەیە. لەبەر فەقەراتەکەم ئای. هەڵمەستە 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 سێ چوار فەقەرەم باوەشیان بەیەکا کردووە وایە ژنەکە؟ بەڵێ وایە. ناتوانم یاخوا بەخێر بێی. چاکە سەر ئینشاڵڵا چاوم چاکە عەزیەت ئینشاڵڵا دوای وەرە بۆ ئۆفیس. ئازارم زۆرە. دەی چاکە ئینشاڵڵا ئازارم خوا زۆرە. سەر چاوم. خوا حافیزتان بێ ئازارم زۆرە. ئازارم زۆرە. ئازارم زۆرە. ئازار ئازارم زۆرە. کاک محەمەد 10,000 دۆلار. ئۆه ئۆه دێ دێ وەرە. مەستم دەبڵێ مەستم کوژراوی چاوی مەستم شێتی ئاڵتون بەداستم سێرکە سێرکە خزمان لۆمە حەفلەی مەکەن. کێوە ئەتۆ نەخۆش بووی؟ 10,000 دۆلار ژنەکە 10,000 دانیشە. ئەتۆ کینجی نەخۆش بووە منم زانی؟ ئەخ لەبەر خاتری کاک محەممە بەخوا من نەبوومایە ئەمرد. بۆ حەیامانت بلا ئەو پیاوە ها؟ وتت سێ ڕۆژە نانی بەیانیم نەخواردوو ئەی کی بوو ئەم بەیانیە یەک قاپی تەشریبی خواردوو؟ ئەخ لەبەر خاتری کابرا بۆی کە بڕوام پێ بکات و بۆ ئەمە عەجیبی؟ بڕوای چیت بکا خە تۆ ساقی وەڵا ساقە هیچت نییە. من ساقم؟ ئەخ لەبەر خاتری کابرا ئەی نابێت دوو عانەی لێ هەڵکڕێنم بەخوا من نەبوومایە ئەمرد. ئەی خوایە من تووشی چی بووم لە دەستی ئەم کابرایە ئەخر وەڵاهی نازانم. ئاه قوڕبەسەرم بە قورعان دیسان ئەوە. دەی هەڵیگرە. بەڵێ کاک ئەحمەد. کاک محەممەد گیان باشیت؟ سوپاست دەکەم کاک ئەحمەد بەڕێزی. جەنابت چۆنی ئەحواڵت شکور باشی؟ لە خوا بەزیاد بێ باش ئەبین ئیشاڵا. وەڵاهی وتم با شتێک هەیە پێو بڵێم نەوەکو دوایی گلەیی بکەی بڵێی بۆ قسە نەکردوە لای من. وەنیە دنیا هەزار شتە. خێر ئینشاڵا کاکە. وەڵاهی ئەوەی ڕاستی بێت دوێنێ لای دکتۆر بووم. ئێ؟ گورچیلەم حاڵی شڕە. گورچیلەت؟ ئا گورچیلەم. دکتۆر وتی خڕە بەردی تیایە دانەیەکیان وەستاوە دانەکەی تریان خڕە بەردی تیایە. چەند دانەیە؟ وەڵاهی نازانم چەنی تیایە بەڵام وتی پڕ پەرداخێکی تیایە. ئێ باشە من ئێستا چی بکەم؟ وتیان ئەبێ بچی بۆ دوبەی. ئێ باشە دوبەی عایدی توجارەتە. ئێ ئاخر خۆ ئەزانم دوبەی عایدی تیجارەت و شتە بەڵام ئیتر چی بکەم خۆ وتیان دکتۆرێکی زۆر زۆر زیرەکی لێیە ئەبێ خێرا خۆ بگەینتێ چونکە ئەو گورچیلەی تر بوەستێ تەواو تۆ حساب کە فت. باشە کاکە گیان باشە بڕۆ ئۆفیس لەوێ پارە وەرگرە بەقوربان بڕۆ لەوێ پارە وەرگرە چاوەکەم. وەڵاهی تخۆ جا ئەزانی ئەخر دە تۆ ئینکاری ماڵێ بە قوڕ نەگیرێ چیم بۆ دانیت. پارەت بۆ دانێم کاکە پارە. ها ئاوا بچم بۆ کۆمپانیا وەریگرم؟ ئا کاکە بچۆ بۆ کۆمپانیا برام بڕۆ لەوێ بۆ دانێم. دا باشە دەی ماڵە ئاوا بێت بەخوا ئینکاری حەزیشم نەکرد پێ بڵێم بەخوا چە تەلەفون کەم بۆ کەسوکاریەک دنیام بۆ کۆکەنەوە. عەلا کولێن ئیتر پێویست ناکە دەبڕۆ کاکە دەبڕۆ چاوەکەم بڕۆ. من مەمنونم من مەمنونم یەڵە خوا لەگەڵ. باشە کاکە سەر چاو دەی. ئاخ خوایە من توشی چی بووم بەدەست ئەم کابرایەوە خوایە گیان قوربانت دەبم من چیم کردبوو خۆ هێلانەی پەڕەسێلکەم تێک نەدابوو خۆ نانی هەتیوم نەخواردبوو ئەم بەڵایە بە توشی منەوە بووە. گورچیلەم تەواو نییە گورچیلەم تەواو نییە گورچیلەم تەواو. ئەی هەوار دیسانەوە. بەڵێ کاکە. کاک محەمۆ گیان باشیت؟ باشم کاکە باشم. داوای لێبوردنەکەم لە ناوەختی شا کردم ئەوە چیە و شڵپە شڵپە خۆ دەشۆیت؟ نا نا خۆم ناشۆم کاکە خۆ شوشتنی چی؟ وەڵاهی کاک محەمۆ بۆ دوو شت بۆم کردی وتم با ئاگادار بیت. یا ئەڵا خێر. دوێنێ و پێرێ باران باری ئەو سەقفەمان یەک دڵۆپەیەتی بە قەبرێ باوکمی تێچووە من و ژنەکەم لە ژووری نووستنەکەیا بە چەترەوە پاڵ کەوتووین. ئێ باشە من چی بکەم دڵۆپە دێ کاکە؟ وەڵایی وتم یا شتێکم بەیتێ پێی چاکەم یا ئەگەر وەستایەکی ئەیزۆگاما ناسی بۆم بنێری مەمنوونتەبم. باشە کاکە باشە لە ڕای خوا کاکە تۆفیقت بۆ ئەنێرم با ئیشەکەت بۆ بکا. کێ فیق؟ وەستا تۆفیق. ئەرێ ماڵە بە قوڕ نەگیرێ چی ئەم فەترەیە قسە لەگەڵاکەم ئەقیژی ئەڵێی شوێنێکی حەساسە ڕاکێشن. ئاگا لە دەمت بێ کاکە ئیشی دۆمت چیە دەی. تۆزێک ناساغم یاخوا ئەو نەخۆشیەی توشی من بووە توشی دوژمنەکەشێ نەبێت. خێر ئەمجارەیان چیە؟ وەڵاهی چوومە لای دکتۆر لەم ڕۆژانەیا دکتۆر وتی ئیشتیهاو نەماوە. ئیشتیار نەماوە ئەی ئەم مڵچە مڵچە چیە؟ ئەوە ماڵەوەمانە هەویری دروست کردووە ناوساجیەکە. باشە کاکە بزانم چی دەوێ ئێستا؟ وەڵاهی وتیان دکتۆرێک هەیە بۆ مەوزوعی ئیشتیهاو ئەمانە لە دنیا نیە دەرەجە یەکە لە جۆرجیایە ئەبێ بگەمە جۆرجیا. ئێ کاکە جۆرجیا شوێنی سیاحەیە چ پەیوەندی بە تەندروستیەوە هەیە؟ کێ کاک محمد ئەڵێ خۆت چووی بۆ وشتانە بۆیە وا. قسە جوان کە تێگەشتی؟ وەڵاهی دە ئیتر مەمنون ئەبم ئەو جۆرجیایەشم بۆ نەجات دە با ساف بم. کاکە وەڵای تۆ منت وێران کرد وەڵای ئیفلاست پێ کردم وەڵا دینارت بەدەست نەیەشتم کاکە بەسە بۆ خاتری خوا وەڵا ئەمە ئاخر جارت بێ تەلەفونم بۆ بکەیتەوە ها تێگەشتی؟ هەی بێ سفەت وەڵاهی من نەبوومایە تۆ ئێستا ڕێک لە ژێر عەرزا بوویت. ئەمە تۆ لە کوێی بەس پێم بڵێ ئێستا تۆ لە کوێی؟ نەخۆشم نەخۆشم پێ ناڵێم ئیشتیهام نەماوە. کوڕە شەڵا مردی و من نەجاتم ئەبوو. دایخست. ئەه وەرە وەڵای نازانم ئەی هەوار خوایە من چیم لێ هاتووە لە دەستی ئەم کابرایە کوڕە وەڵا ئەوەی من زانیبێتم لە برادران ئەڵێن ئەم کابرایە هەر ڕۆژە سەیارەیەک ئەگۆڕێ و هەر ڕۆژە جلێک لەبەرەکە و وەڵاهی یەکی ترش وتی وتی ئەچێت ئەچێتە چایخانەیەک دانیشێ کوڕە بەخوا ئەبێ من بزانم تۆ بۆ کوێ چی و لە کوێ دانیشی ئەم چایخانە لە کوێیە باشە کوڕە هەر نەیەش نا نەیەش تۆ پانزەم بۆ بنووسە. ئەوە جارێ پانزە نیە زەحمەت نەبێ هەڵیگرەوە خۆی نیە. یەڵە نیوە. نیتە ڕاکێشە فەرموو دەی. ئەها ئەوە پێنجە سوتا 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 چییە؟ سوتا تەواو ناتوە فریا نەکەوتی. دەی یەڵە دەی. کاک ئەوە ئەوە پێنجە باشە کاکە باشە پێم بڵێ من دەمێکە شتێکت پێ بڵێم سەرم لە شتێ دەرناچێت چییە؟ تۆ وەختی خۆی نان نەبوو بیخۆی جلێکی ناشرین و سایەق تەکسی بوویت و هەتاکو کەسێکت دەسەکەوت ڕۆحت دەرەچوو. ئیستا بەس پێم بڵێ ئەم هەموو سەڵتەنەتە و ئەم هەموو پۆشتەیە و ئەم هەموو جل و بەرگە جوانە و هەر ڕۆژی بە سەیارێک ڕۆژێ بە وەنەوشە و ڕۆژێ بە پرادۆ ئەمە تۆ چیەکەی چیت کردووە بەس پێم بڵێ میراتی بۆ ماوەتەوە؟ نەوەڵا میراتی چی من باوکم کە ئەمری خوای کرد تێکی دەفتەرێکی قەرزی بۆ بەجێهێشتین 200 300 هەزار قەرزار بوو. ئێ باشە چیە ئیشی ڕەشەکەی؟ بۆم نەوێرم ئیشی سپی بکەم تا ڕەش بکەم با کورت و موختەسەر تێوگەیەنم. ئێ تێم گەیەنە کاکە من خەریکە مێشکمە تەقێ. ماوەیە لەمەو پێش بە تەکسیەکەم ئاوە کۆڵانە و کۆڵانە سوڕامەوە سێرم کرد زەلامێک تیەگەی پاڵ کەوتووە منم زانی سەرخۆشە کەچوم تەماشاکەم سەیارە لێی یاوە ئیتر هۆشیم هێنایەوە خێرا گەیانمە خەسەخانە کابرا دەوڵەمەنە بوو بە خێر و بەرەکەت بۆ من. ئارە وەڵا. دە تو پولێ وەرە خوارەوە بەس تێم گەیەنە ئەوە خۆی نییە ئەو تۆ بۆ هیوایەتت ئەوەیە فێڵ بکەی. باشە بۆ لێم تێکەچێ؟ لێو تێک ناچێ ئەوە لەبەرئەوەی گۆڕاوی بۆیە لێو تێکەچێ چاویشە باش نابینێ بەس تێم گەیەنە من برادەرێکم وەختی خۆی بە سەیارە لە کابرایەکی دا قوڕ کرایە سەریا ماڵ و سەروەت و هەموو شتێکی تیا چوو بۆ ئەو بۆ سەری تیا چوو هەر کابرایەکی وەکو تۆی لێیت سەیارەی دابوو گەیانی خەسخانە لەوێ کردیان بەسەری ئەو کردیانە ملی ئەو فەقیرە پانزە سەد حوکمی خوارد ئەی بۆ جەنابت بوو بەخێرەوە کرد تێناگەم بۆچی؟ قوربانەبم ئەوەی کە سەیارە لێی یابوو کابرایەکی دەوڵەمەند دەرچوو ئێ. ئێ دەجار پێم وت کاکە وەڵڵا من نەبوومایە تۆ ئەمردی. ئێ. ئەه ئیتر چاوم یەشێ تەلەفۆنی بۆ کەم 20 وەرەقەم بۆ ئەنێرێ. ئێ. ئەڵێم قۆڵۆنەکەم ئەو قۆڵۆنە بوو بە خێر و بەرەکەت بۆ من. ئەڵێم قۆڵۆنم تەواو نییە 40 وەرەقەم ئەیاتێ. ئەمە لەبەرئەوەی گەیاندتە خەستەخانە و لە مردن ڕزگارت کردووە؟ بەخوا تا ئێستا پێنج سەفەرم لەسەر حسابی ئەو کردووە. ئای خوا پێداو تۆی. کاکە دەوڵەمەنە هەیەتی. ئێ باشە قەیناکە ئەم دەوڵەمەنە بووە کەر بوو بۆ تۆ. ئەدی تر هاتوتە پێشەوە هەر نییە پیاوی چاکە. ئەمە خوا ناردەیە. بەڵێ بەڵێ. بەخوا ڕاستە ئەڵێ خوا بینێرێ ناڵێ کوڕی کێ خوا پێداو. دە تۆ واز لەوە بێنە و پانزەم بۆ لێیە. ئەمە پانزەی تۆ پانزەی تریش بەدوایە. ئەم کابرایە دیناری بە من نێشت ئیفلاسی بە من هێنا دەمێک کوڕم نەخۆشە و دەمێک کچم کچم نەخۆشە و بەخوا گوتیان ئەرێرە لە چایخانەیشی دادەنیشێ عینوانەکەیان ئەوها دانێ بەخوا دەبێ بزانم ئەتۆ ئەو پارەیە چ لێ دەکەی و چ لێ ناکەی ئەو ئەوەتە ئەوە چایخانەکەیە تەواو. بیستی بەدوایە. ئەها های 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 دەردت لە گیانم ئەوە لێرەی؟ ئەرە وەڵا دە تۆ 25 بۆ بنووسە. بەخوا ناینووسی. کاک محەمەد تۆی؟ ئا ئا منم ئەرە وەڵا. یاخوا بەخێر بێ چۆن هاتی بۆ ئێرە یاخوا بەخێر بێ باش بوو هاتی وەڵڵاهی سێ سوتفەیەکە نیازم هەبوو تەلەفۆنەوە بکەم یا بێم بۆ ماڵەوە بۆ وەڵا بۆچی؟ وەڵڵاهی ئازاری قۆڵۆنەکەم لە ڕیخۆڵە باریکەوە پێچەکاتەوە بۆ ڕیخۆڵە ئەستوورە وتیان دکتۆرێک لە قوبڕس هەیە دەنیشت سەنغافورە وتم سەرێکی ئێ بە شتێک. هەر قوبرس مابوو جا وڵات ما لەسەر حسابی من تۆ سەردانی نەکەی ئەزانی تۆ منت لەبن هێنا قوڕت بەسەری من کرد حەچی سەروەت و سامانم هەیە هەموویم لەسەر تۆ دانا. بەخوا بێ سفەتی وەڵاهی من نەبوومایە ئەم پیاوە. کوڕە شەڵا بمرمایە هەر ئەو ڕۆژە من بمرمایە بەس پیاوی وەکو تۆم نەناسیبایە تێگەیشتی؟ ئەها لەگەڵ پیاوی بێ سفەتا هیچ نەکەی باشە. زۆر جار ئینسان کە تووشی کێشەیەک ئەبێت ئەڵێ یاخوا لەگەڵ پیاوا تێبکەوم بەڵام بەم شێوازە ئەشەمبیلا کابرا بمردایە زۆر لەمەی باشتر بوو. وەڵاهی ڕاست دەکەی مامۆستا ما هیچمان نەما جەنابت هیچت مایە؟ من نەوەڵا بەس خۆشی و سەلامەتی بۆ هەموو بینەرانی کەناڵە جوانەکەی دیمەن تیڤی ئەخوازم هەتا هەفتەی ئایندە دانیشن بەخێر خواتان لەگەڵ. خواتان لەگەڵ.